چینە لای تەوەری دووەمی پرۆگرامەکەمان کە باسی ڕۆژی جیهانی پۆستە و گەیاندنەکەین و کاریگەری پێشکەوتنی تەکنەلۆژیا تا چەند کاریگەری هەبووە لەسەر پۆستە و گەیاندن. ئەزانین هەلا لە ڕابردوو و کامە مێژوویەکی دێرینی لە هەموو وڵاتانی جیهانە پۆستە و گەیاندن بوونی هەبوو توانویەتی بێتە هۆکارێک بۆ ئەوەی کە لە ڕێگەی پۆستە و گەیاندنەوە پێداویستیەکان و ئەو کشتومەکانەی کە پێویستە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بگواسرێتەوە. وەلای خۆشمان بێگومان هەتا ئێستاش ئێمە ئەگەر باسی شاری سلێمانی بکەین کاچینە لای جادەی مەولەوی یاخو شوێنێک کە نزیک بێ لە بازاڕ ئەڵێن لای بەری دەکەوین. هەتا ئێستاش ئەو شوێنە هەرماوەتەوە و مێژوویەکی کۆنی هەیە و لە ڕابردوو کاری لەسەرکراوە. بەڵام ئەوی کە گرنگە ئێمە ئەمڕۆ گفتوگۆی لەسەر کەین ئایا پۆستە و گەیاندن لە لای خۆمان تا چەند ئێستا کاری لەسەر ئەکرێ، یاخود ئێستا بەهۆی پێشکەوتنەکانی تەکنەلۆژیا و بەهۆی پێشکەوتنەکانی کۆمەڵێ لەو ئامێرانەی کە ئێستا زیاتر ئاسانکاری بۆ مرۆڤایەتی کردووە ئەوانە نەبوونەتە بەربەستێ بۆی کە پۆستە و گەیاندن بەرەو لاواز بوون بڕوا و لای خۆشمان چۆن لەم بوارەدا کاری لەسەر ئەکرێ. بەڵام بە دروشمی هاوکاریکردن بۆ داهاتوویەکی سەلامەت و پەیوەندیدار ڕۆژ ژیانی پۆستە و گەیاندن بەڕێوە دەچێ و وەلامان کاتیشا زانین چۆن ئەم بڕێو شوێنە گیراوەتە بەر کە جارێکی تر ئەم ڕۆژە زیندوو بکرێتەوە یاخود کار لەسەر ئەم بابەتە بکرێت. ئێمەش پێمان خۆش بوو میوانداری زۆر بەڕێز خاتو غەریبە محەممەد کەی وەکو لێپسرایی پۆستەوەی سلێمانی کە بەڕێزیان ئێستا لە ستودیۆ لای من میوانە. خاتو غەریبە زۆر بەخێر بێتزۆرپاسم. پۆستە و گەیاندن ئێستا تا چەند لە لای خۆمان کاری پێکرێ وەک لە ڕابردووەکە بە شێوازێکی باش هەمومان هاوڵاتیان پشتی پێبەسرابوو. بەڵە، پۆستە وەکو خۆتان ئاماژەتان پێیە هەر لە سەرەتای دروستبوونی مرۆڤایەتی و چوونە پێشەوە بەرەو شارستانیەت کار بە پۆستە کراوە بە زمانی ئاماژە و ڕۆیشتووە هەتاکو سیەکانی سەدەی ڕابردوو بووە بە سیستەمێک، بووە بە ڕێکخراوێکی خزمەتگوزاری بۆ خزمەتکردنی خەڵک. هەتا ئێستا بەردەوام بووە. پۆستە جیاوازە لە گەیاندن، گەیاندن بریتیە لە هۆکارەکانی تەلەفۆن و کە ئێستا گۆڕاوە بە مۆبایل، ئەوانە پێشکەوتنێکی زۆر باشی بەخۆوە بینەوە و پۆستە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی پۆستەیە. پۆستەش هەتا ئێستا دامودەست لە هەرێمی کوردستان و لە سلێمانی حکوومەت وەکو سەرچاوەیەکی متمانە پێکراوی خۆی بەکارێنێ بۆ ئالوگۆڕی نووسرا و پۆستەکانی لە بینی دامودەستگاکانی دەوڵەتە. وەکو هاوڵاتیش پۆستێکی زۆر هەفتانە جارێک بۆ دووجار لە دەروی وڵات هەموو پۆستێک لە هەموو وڵاتانی جیهانەوە یەتە ناو سلێمانی بۆ هاوڵاتیان و بە هەمان شێوە هەتاکو 2018 هاتنی نەخۆشی کۆرۆنا و دروستبوونی هەچەنێ هۆکاری سیاسی بەریدمان بۆ دەروی وڵات بە هەموو وڵاتانە بە شێوەیەکی زۆر باش ئەڕۆیشت و بە شێوەیەکی نۆرمەڵ بوو و هاوڵاتیان متمانێکی زۆر باشیان بە ئێمە هەبوو. بەڵام ئێستا پۆستی خارجیمان وەستاوە، بەڵام پۆستی ناوخۆ بە هەمان شێوەکاری خۆیەکە و خزمەتی دام و دەستگاکانی دەوڵەتەکە بە گەیاندنی نووسراوەکان لە بینی دام و دەستگاکانی دەوڵەتا لە ئێستاە. غەری وەخەم پۆستی بۆ دەرەوە بۆ چالاکنێ لە ئێستاە؟ هەنێ هۆکاری سیاسی و ئابووری لە بینی هەرێمی کوردستان و بەغا بووە هۆی وەستانی ئەوە، ئەو وەستانی بەریدی خارجی وەزارەتمان هەر لە هەوڵایە بۆ چارەسەرکردنی ئەو کێشەیەش. ئێمە ژەمانەوەی ئەو کێشەیە چارەسەر بێ. بەڕاستی هاوڵاتی متمانێکی زۆر زۆری هەمان بوو لەو فترە. لە ئێستا گەر تێبینیتان کردێ کۆمپانیایەکی زۆری بواری پۆستکارەکەن، یعنی ئەوە لە فەراغی ئێمە. ئەمە لەژێر چاودێری هەر ئێوەیە یان ئەوان سەربەخۆکار لەژێر چاودێری ئاسایش و قایمقامیەتایە. هەتا ئێستا وەزارەتمان ئێمە پێشان کۆمەڵە ڕێنمایی تایبەتمان هەبوو بۆ مۆڵەتدانی کۆمپانیەکانی بواری پۆستە، بەڵام ئێستا هەنێ هۆکار هەبوو بۆ وەستانی ئەوەش. چاوەڕێی ڕێنمایی تازەن جارێکتر لەلایەن حکومەتی هەرێمەوە دەرچێ بۆ کۆمپانیای گینە. وەکۆی ئێمە چاودێریان بکەین هەر ئەو نازانین هەنوو ئیشەکەن ئەگینە لەژێر چاودێری قایمقامیەت و ئاسایشی سلێمانی کارەکانیانەکە. ئاسایش و قایمقامە هەمانگیەکیان لەگەڵ ئێمە هەیە بۆ وەرگرتنی هەنێ پەیوەندی زانیاری و ڕێنماییەکە پێشتر کارمان لەسەر کرد. زۆر باشە. هاتوو خەریبا بینی لە زۆربەی وڵاتانە ئێستا پۆستە لەسەر تاکە کەسی شەکات، یعنی بۆ نمونە پۆستە گردام و دەستگایەک بێ بووەتە پردێک لە نێوان حکومەت و هاوڵاتیانە، بۆ لەبەرەوەی کە تۆ ڕۆژانە لە ماڵەکەی خۆ جارێ لە خەوڵ نەسای پۆستەکەیان بۆ دانە، ئیتر ئەوەی کە پێویستە تۆ ڕەچاوی بکەی وا ئەکا کە تۆ بەردەوام پەیوەندیت هەبێ بە یاساوە، پەیوەندیت هەبێ بۆەوەی کە کاتەوە، پەیوەندیت هەبێ بە ئیش و کارەکانتەوە، پەیوەندیت بەوەی کە چی ئەکەی ڕۆژانە تۆ لە ڕێگەی پۆستەوە ئاگادارەکرێتەوە. ئەمە پەیوەندیەکی باش دروست ناکات لە بینی هاوڵاتی و دام و دەستگاکانە؟ وەکو جەنە بە ئاماژەوە پێیە بەریت پەیوەندیە لە بینی دام و دەستگاکانی دەوڵەت بەیەکەوە، پەیوەندیشە لە بینی هاوڵاتی و حکومەتە.
خوي أبي بوشي بلام للاي ما بداخو من وقناعات مو بشي ويقل شي وكان كشاينة تدوا لبر وسي أبوري هرمي كردستان أم تان صالة كروية إما لهاولة كي زور زور جدية وين كإمش بقينا وآست سنوقي بوستي بردرقاي همو مالا كان داني بوست كود من بون زيكي چل قرقي شاري سليماني ترقيم كردو وكو أقر بيني باتان لروشالات وبيز قرقي ناو سنوري ملك محموك ترقيم من دانا وكو بوست كود بكاري بينين لهاولي أوايا بوين ایمش هنگاوی زور باش بنین با اوی که ببین با حلقی وصلی بینی هاولاتی و حکومت من اگر لما علاکه خوما معاملی کم ها بی با جوازات با مرور با هش دایره اگر لبر درگاکه خوم برید بیلی مور گری و بی بات مرور با مدانه که موعی دنبو با پیوندیک اگر در کریم و او روشه که پیویست پنج ماره بکم یا امزه بکم یا بارده فهم لساعتم با تحدید کن برید اگر داری کردم لو موعیده تو لفلان دایره ایش جه به جه که اگر او حالتا زور که تا گیره تو با ایما با بکارهنانی جاده با کامل ایش که پیویستا برید بی که لبینی هاولاتی حکمتا او روژه من اچم سعان و معید می ایش که مکمو بخیره اگر ما ایتر به جه هلم که رکارکان طوابو به همان شوه برای برید دا با نمونه مالتی شوفیریه کم ببرید دا بای تو مالکم حتى شي كاريك تو هتا اتواني لري بريدو جيب جايكين ان شاء الله اما اميد مان هي اجر وزع باش بي وزي ابوري بقينا او استا يعني هاو بشيك كا وزاره مان بهاو بشيك لقل يك يك لكومبانيا كي باش او كاره بهاو بشي فكره لبيني دولتو كومبانيا كابو اوي بنيه كي تحتي زور باش مان بو بيتا بيشو بتوانين كارا كان مان كين وكو بيز وكو لاستي ولاتاني جيهان اجنبي بالا استي ولاتاني دراوسي وكو ايران واردن او تركيا ولاتاني كدورو بري خوامانا غريبه خان ها ولاتي كسود من دبيت لخدمه كوزاري كاني بوستا اگر بو نمونه بوستي كي دابت با ايوا بو بغوازنوا تا چند ايوا لصاصة جرنتي أو أيان بتواتي بيه هيك كشيء وكو خوي بقى بدستي هندك جالانة تيك شونك رو بعد وكو خوي نجا أيام كاتنا إيه وهر بالبرسيارتي تان لأسلوا أيان هو كان هيلانة يا إما لصالاني بيشوا ك بدري هولاتي زياتر بدري ولاد لقال إما في وانتيها نشتكاني كبناري أوراق عايش كلوب لا هشتك كبناري تدري ولاد بزماش تنيري تدري أويت او پیوستی که این ایره با کسی که خوی او کلوپله که این ایره یه ملا کارتونی تایبه تابوه پیچینه و ناو عنوان جماری تلفونی هاتو او مرسل و مرسل الهی لسر کارتونه که بلگل او وصلانه که لای خو من بوی بریتو لسر وصل همان شده اما زمان اروشت اگر با دروی ولاتو اگر خوانه خواسته هر اشکالی حالت یکیش دروز بو بریدکا گره توانه یعنی اوانی اولا امشتا افوتی حالتی دگمن ایش جاری واه افوتان رؤیا اولا ده صلاتی کسانی اگر دلنیا بوین لفوتانی یاکو هوکاری که هوکاری سیاسی جنگ لافا ویش سروشتی اوانه بو تا هوکار بو فوتانی او کلوپا لتعویزه گره توانه اوشتان او کسی او حالتی هی لكن ما زمانة بريد يعني أمانة يعني باراستن بوش كاري قوي أنجام زور باشا لقلوي كا بيشتر باسي وهولانا تانكر كبتواني ميما اگر لسر عاستي شي بالاش نبي دسكين بكارا كان ما هر وكو سرتاك تواني كومل كاراساني بو هولاتي هم كريسا لانه توزي آسان تريش بو بي لبرو سيتيا كان من زياي كردوا هم سيتيا انا لبرو تو لبردم خانوی کا پوسته داني لسيتيا کا توانی چند پوست اكتبه و چندین خيزان توانی لسود من بي اما نا چوتا برنامه ايو کب توانی کاری لسخ كرد وي لا ساي بريدا لحفتا و سيوك العراق در چوا هر كومالا هر قرق يجا هر شوينك لپینج هزار کس دانشتوانا كي بو پیست مكتب بريدا كي هبه نو سنگه كي پوسته هبه يعني امش تغنية تازه بي لو كاتو هر 5000 کس یان شوینک پیست مکتبری د کیان به بخ پیش کس کنی خدمت گزاری کانی حوالات یانو دمو دزګه کانی دولت یم استا لسنوری سلیمانی 21 نو سنگه پوست من هيا به قزا و ناحیه نو سلیمانی شتوار نو سنگه من هيا بختیاری من هيا رزګاری من هيا بکرجا من هيا سلیمانی من هيا هول من نو زیای کین بلم وکو پیم تی وسعی آبوري هرمی کردستان هم مشتگانی ایم اکشانو راستی زور بی برنامه کانی اکشانو یه نه به همو گرکی خدمت گذاری پوستی تیابی با جه بجه کردنی ارکانی برانبر هاولاتیو گندی به دولت هولیشی بود ری ایشالا اما از عباش ببی بشکم اگر ایمش نتوانی دو ایمش کاری با بکری و سکتو بکر ایشالا
بوشوابه غريب خان صالانا بتابد لروجك وكو امرو يا هولا دريد رودا وغرينغا كاني نتوي كسايت يديارا كانيا ام كسانا بكرم بابابتك بويك بوليان لسدوس بزور جارش هلا روجيك وكو امرو يا ام بولانا نمايش اكرت لي خومان يعني هاد لاستي عراق باش شباب لان لاني لي خومان زور بداخل مباراه ايش نكراب هنغاوي لم تشنا هيا هرمي كردستان لسرتاي دروزبوني حكمته بولي تايبتي خوي دروس كردوا چندین فی ای پول من هیا پولی تایبت من هیا با کتایبت بیا با گواسنوی بریده کان من هر برید بله. یک پولی پی او بر رسوماتا معنی وای او بریده پارکی دراوا با پی وزنکی پولی لی ادره چندین جور فی ها تاکو استا طبع کراو کاری بی کراو با پی مناسبه و روژه کانیش پول دروس کراو تایبتن با مناسبه تاکان با اسابو حلب جا دروس کراو با سروگ من جلال پولی تایبت اوانت میجوین میجوین دروس کراواتا لم اخیره او بابتی کرکوک بو بریار وزارت من بریاری یا پیکری پیشمرگ بکاتا پولی که نشتیمانی ای پول گرنگی پی دراو لیره کراو ایما لروجی جیهانی پوستشا ل 2013 پیشانگای که پول من کردو تو هنگاو من بناو لحولی پیشانگای پول کراو تو بابونی یادی دامزران روژی پوستا و که روژی پوستا پیوستا بایدی بستنی یکم کنگره یکیتی پوستی جیهانا ل نوی دی 1874 یکم کنگره یکیتی پوستی جیهان لبیرند پایتخت سویس را بست راو ایتر ام روژا بو با روژی جیهانی پوست او لو هاتو بیرم نبو لسرتا باسی کم بنسبتی پولی شو ایما چن هول من ناو وزارت من ام پیشانگایی کردو اکتو جناب هولا پیا ایما حتا کو پاریج وزعی ایره هر بمشه بو ام سالش به همان شه و نمان توانی و هیچ تیب کین بس ده سالانی پیشوا چندین جار پیشانگای پول من کردو توانه تا لا دایره خو مالوی مولوی پیشانگا من کردو و دانه اک مال مکتبری دی بختیاری کردو و که تنیش سنتری گنجانه حتا بیم وای کنالی کورسات گلی کردستان آمده بو بس ام چند سال ایتر توانانی براستی پیوستی با تیچو هیا پیوستی با کامل کاتا پولیش چاب کردن که لسته وستاوا چنا چاب هر هیا پول هیا نه نه خو ما بس مکو هری کردستان بله. هر چاب کری والله است پیست من به چاب کردنه لبردمی لوزارت من ابو احمد کاری بو چاب یینه پول هر ما ایش بیکین زور باشه پیوندی حکومتی هرم لبواری پوستو گیاندن علاقه حکومت عراقی اچ کرد بتوی همه لنا عراق بو گیاندنی پستکان به دروی ولاد یا خود پیشتر کالای هبوایی دروی ولاد استان ما و بلام لانه لحکومت عراق هر ما بید آن هر پستی دروی ما بید بود پیوندی کانی خوان تا چند امانه پیوندی تان هبو بویی که بتوانن به همه هنجی بتوانن کل سر پستو گیاندن بکن استا بردوان پستیت لرای عراق و معنی لبغا یکیتی پستی عراق اندام لا یکیتی پستی جیهان بله او نصو نودو ولاد اندامن لو ريخرا او ولاتاني اندامن هوكو حلقه يكي بستراون بيكوا هريمي كردستان جلنا و عراق او بريداني كت ايبتا بس بهريمي كردستان اچيتا بغا لبغا بو مانيتا هولير حصي سليماني خو مان حفتانا چينو اوانيش بو مانين حفتي جاريك اوانين حفتي يمش جاريك رو هل ري عراق او بردوام هاتن بعض حاليا بردوام لهم ولاتاني جيهان ولا ري عراق او بوستكان مانغاتا سلیمانی و شارکانی تری هرمی کردستان و کوپی متن به هوی هوکاری بین بغداد و هرمی کردستان و وستا و کشه کمان ده کشه گی تکنیکی لبین او دو دزگایت ده چاره سر کردن بی اما جتوانی برید بنارین ندارو سر باش ایا واحیا لم بارو دو خیا برایستان بتوانن خزمت گزاری زیاب کن با خزمت گزاری کانتان هتاكو وزع باش نبي بموتشو وبهمو إفادو بنية تحتي بريد شاق نبي استناتو عني هيك شان عليك نه في ويستي ب بيكنان بنية تحتي زور باش هي بريد تاب شتا أو أستي هيك نبي لا أستي ولا تكيد دراسة بعض إما يك حزة كم أما جبن ب بوستة كان من كأركي زور زور يعني لسارس نوري سليماني زور فراوانا دا باش کردنی پوست لأستوی اوانا بم سنور گورو با جهدی خوان لبر اوی ایما هوکار من نیا با دا باش کردن یعنی پوستا چی یا ابی ماطوری ها بی اتون بی لگه هوکار اکی بی ایما پوستا چی کان من همیان
بپی تنها یک اتومبیل من هست تابت تایبت من کدوم باشه نه دوره کن بون من آنها فرمانده یو منطقه صنایع آنها آو هنی تر من بپی توزیع کن براستی جهده کی زوری آنها بری دیش زور زور لوانه کسان هاولاتیا ایو هست هستی بیان کن لبروی ایشی دولت تکن زیاد بس بری دیداروی ولات منه نامکان بجودی آوان توزیع کرد بالان تر دو رزمه پیوندی به هاولاتیا کن یه خوی وری کرد ایشه کی باش معنی ویم ایشه که من خوش شوه حزه که این برو پیشی برین تین استگ لاستگی باش شبین انشاءالله من دوی نبین دستان خوش به هیوه سرکوتن به هیوه اوی که با باشی او رکل واری پوستو که انده بنا چکل بروی که پیوندی هی به همو لینکانی حکمت و حولاتیانی شو و زور گرفتیش بو ایم چار سرکا براسی لو قربالغی دامو دزگاکانا یا خولوی که زیاتر بتوانین ئێمە لە نزیکەوە و ئاگاما لە کار و پیشی ڕۆژانەمان بێت دووبارە سوپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر سوپاس بۆ تۆ سوپاس